مالي مريمي بين اسنامي خاوني دو من دالو ونبوي حلب جي حزاكم بزانم من كيم بدوي خون دادا قرر بوتي خوي لإيران هل جيراوة تاوو دواتر بزور برشو دراوة لتمني بي صالي دالة دستي هاو سر بنجا صالة كي هلاتوا نا تواني بوم دركن اگر بوم نیش انا وزن ایمنا لکانا مگر ناز ناز ناما داومی و اگر شتان داومتی یو بو اگر چوین بو کاتک بو علامکا علامکا هم بودر کردوم بو بیا کسی پرسی ورقا لمحکمه و داویان میه او پرس ورقم هبوا لسر او پرس ورقا ناز نامی منا لکان میان در کردو علامیان بودر کردو سوچ ساور ریان انده تنهایی چشتوا یادگارکانی ببیر نایتوا کس نیا ببولا كلني لك تحد لكاني دابي بولا بلا كاس وكارت تاهرو دو من على بيا وكم لقال سياد كاريك مني بس دم هي شاد بما حسكم كسم هبي يعني برايك جبي على ساعة ربعنا بي بس براي من بي بوشك بي لساعة ربعنا بي بس دايكم بي بۆ زانینی وردەکاری زیاتر دەچینە و ماڵی کە مەریەمیان هەڵگرتۆتەوە ئیسمایل باوکایەتی بۆ کردووە لەکوێ ڕاهاتووی بۆ ئالێت قەوماوە بۆ وا بێکەسی بۆ بێکەسوکاری هەر ئەویش بەشووی داوە چیرۆکەکە لە زاری کچەکەیەوە دەگێڕێتەوە ماڵێک لە ئێران هەڵیان گرتوومەوە بەڵام دوای ئەوەی کە گەورە بووم ئەو ماڵە منیان بەکارهێناوە بۆ فایدەی تایبەتی خۆیان بە ژنیان داوم داویانم بە پیاوێکی پیر پیاوە پیرەکەش دوای ئەوەی فترەیە کە لەگەڵی بووم زۆر لەگەڵم خراب بوو لەگەڵم وەکو پێویست نەبوو ناچار بڕیارمدا ڕاکەم هەڵێم سەد و نۆزدە منداڵی ونبووی هەڵەبجا تۆمار کراون بەڵام تەنها یەک منداڵ لەو منداڵانە بە شێوەیەکی فەرمی دۆزراونەتەوە 76 خێزانیش تاکو ئێستا چاوەڕێن کە منداڵە وردوەکانیان بدۆزنەوە 4 ساڵ گەڕانی مەریەم لەسەر ئەنجامدانی یەک پشکنینی باوەڕپێکراوە وەستاوە چوار ساڵ دەبێت پشکنینی دۆسیەی مەریەم کاری لەسەر نەکراوە بەهۆی ناکۆکی سەنتەری مایکرۆجین تایبەت بە پشکنینی DNA و وەزارەتی تەندروستی لە ڕابردوودا پشکنینەکان لە ڕێگەی وەزارەتی شەهیدانەوە دەدرایە تاقیگەی مایکرۆجین بەڵام لە ئێستادا تەنها لە ڕێگەی دادگاکانەوە ئەنجام دەدرێت بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیش دەڵێت ئەم تاقیگەیە دەبێت دابخرێت چونکە مۆڵەتی فەرمی نیە دوای ئەوەی کەوا کۆمەڵی مەعاناتیان بۆ دروستکردین و بڕیاریشماندا ئیتر نە لە ڕێی وەزارەتی شەهیدانەوە نە لە ڕێی قوربانیانەوە تەنها دادگا ئەبێ سەروەر بێت لێرە کەیسی مەریەمیش وەکو دادگا نەهاتووە بۆ لای ئێمە ئیتر نازانم بۆچووە براوە بۆ چینێک براوە من ئێتە خەیاڵم جارێک هەم بینیم لە هەڵەبجا چەند ساڵێک لەمەوە پێش باسی ئەوەمان کرد وتم ئیشاڵا ئیشی لەسەر ئەکەین و هەوڵە دەین کەوە کەس و کارت بدۆزینەوە بەڵام کاری وردی ئەوێ بەڵام هەلەویا کەوتووە لەبەرەوەی کەوە دادگا نەهاتووە بۆ لای ئێمە لەڕێی دادگاوە لە ڕێی دادوەرەوە بۆیە ئەوانەمان هەمووی وەستانەوە کێشەکانی منداڵانی ونبەی هەڵەبجا بە کۆتایی نایەت لە ماوەی ڕابردوودا چەندین منداڵی دیکەی هاوشێوە بە دوای خێزانەکانیان دەگەڕان بەڵام سەر ڕایبوونی پشکنین دەیان کێشەی دیکە دروست دەبوو ئەگەر بەم جۆرە بەردەوام بێت ڕەنگە ونبووەکان هەر بە ونبووی بمێننەوە